وەکو ئەزانن شاری سلێمانی لە هەموو شتێکا هەڵوێستی بووە و هەموو کاتێ هەڵوێستی بووە لەسەر ئاسی کوردستان بە گشتی لە پارچەکانی تریشا. بۆیە کاتێک کە ئەم ڕووداوە ناخۆشەمان بینی، ئەم کارەساتەمان بینی لە چەمچەماڵ و شۆڕش و دەوروبەری و بەتایبەت سەرانسەری کوردستان، بڕیارماندا کە کەمپینێک ڕاگەیەنین بۆ هاوکاری و پشتیوانی کە بە ناوی کەمپینی هاوکاری و پشتیوانی و کۆمەک بۆ زیان لێکەوتوانی ئەم کارەساتە سروشتیە بۆی بە زووترین کات هەر لە خواردن لە پێویستیەکان ڕاخەر و گەرمکەرەوە ئەو شتانەی کە پێویستە و کە زەرورە و ئانیە بۆ ئەوەی هەتاکو چۆنەڵێ حکومەت هەتاکو دەوروبەر هەتاکو خەڵک هەتا خۆیان دەستیان ئەگا بە خۆیان ئێمە فریاکەوین لەم یەک دوو ڕۆژەیە. ئەمڕۆ و سبەینێ لێرە لە ناو ئەمنە سوورەکە ئەم کەمپینەمان ڕاگەیاندووە، ئەوانەی کە لە دەرەوەشن دەستیان پێمان ناگا ئەتوانن ڕەقەم حساب دانراوە بەهۆی ڕەقەم حسابەکەوە یا هەر کەسێک یەت لێرە بە مادە بە هەر شێوازێک لە شێوازەکان پشتگیریەکە. خوای گەورە پشتگیری هەموو لایەک بێ. ئێمە زۆر زۆر سوپاستان ئەکەین و دەستخۆشیتان لێکەین و ئێمە منەت ناکەین. شاری سلێمانی بە ئەرک و واجبی سەرشانی خۆی ئەزانێ و هەموو کاتێکیش کەسە بەتواناکانی سلێمانی زۆر سوپاسیان ئەکەین لە هەموو شتێکا هەڵوێستیان بۆ، بۆیە ئەم جارەش هەڵوێست وەرگین و فریای خزم و کەسوکار و خۆشەویستەکانمان بکەوین، فریای ئەم پارچەی ترمان بکەوین کە زیان لێکەوتوو بووە بەکار. ڕۆژانە لە بانی هەتاکو ئێوارە لێرە ئەمێنینەوە لە ئەمنە سوورەکە ئەمێنینەوە لە کاتژمێر هەشتەوە خەڵک لێرە ئەبێ هەتاکو دوانیۆڕان سەعات 4 و 5.